ئمە لە چارچەوەی ئەو پرۆژە سیاسی کە تەقدیممان کردووە هەر باسەکەمان هەر ئەوەیەکی مووقیفی سەرکردایەتی چێتی نیشتیمانی کوردستان سوورە لەسەرەوەی پرۆژێکی سیاسیە لە بین هەردوو لە مانەوەژۆ بکرێ بۆ حکومڕانی چوار ساڵی ئارامی لە کوردستان بۆ بۆ چارەسەری کێشەکانی کەرکووک. ئێمە قسەمان لەسەر ئیمزاکردنە واژۆکردنی ئەو ڕێکەوتنە سیاسیەیە. پارێزگاری کەرکووک و خۆپێکهێنانی حکوومەتش هەموو یەک پاکێچە لەبەرەوە قسەمان تەنها لەسەر واژۆکردن ئیمزاکردنی پرۆژە سیاسیەکەی. کۆبنەوەی ئەنجومی سەرکردایەتیەکێتی ئەمڕۆ تەکیدمان لەوە کردەوە کە ئێمە سەرەتای گفتوگۆکانمان ڕێکەوتنی سیاسی بووە بە ڕێکەوتنی سیاسی داخلی ئەو پرۆسە سیاسی ئابین کە لە کوردستان هەیە بە هەر سێ پاکێجەکەەوە. ئەوەی زمانی یەک ریزی گەلەکەمانەکات ئەوەی زمانی سەرکەوتنی پرۆسەی سیاسی و ئیداری و حکومڕانی لە کوردستان ئەکات بێگومان ڕێکەوتنێکی سیاسیە.